بناوی خوای گەورە و میهرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. ئایا لە هەرێمی کوردستان سیستەمی پەروەردەیی ئاقارێکی تەندروستی وەرگرتووە؟ ئایا وانەکانی خوێندن و ئەو پرۆگرامانەی کە دەستیشان کراوە لەناو قوتابخانەکاندا خوێندکار بیخوێنێ تا چەند کاریگەری پۆزیتیڤیان هەبووە لەسەر ئەوەی کە سیستەمێکی پەروەردەیی تەندروست بەرهەم بێت؟ ئایا وانەی پەروەردەی ئیسلامی کە وانەیە کە لەناو وانەکانی سیستمی پەروەردەی هەرێمی کوردستان تا چەند کاریگەری هەبووەوە؟ تا چەند کاریگەری لەسەر ئەوە هەبووە کە پرۆسەیەکی ئاشتی و پرۆسەی پێکەوە ژیان و پرۆسەی چاکسازی لە کردەوەکانی مرۆڤەکاندا و مامەڵەکردنیان پێکەوە بەرهەم بێنێت؟ لە ڕۆژانی ڕابردوودا لە چوارچێوەی پلانێکی دیاریکراوی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستاندا ئەوە ڕاگەیەنرا کە دەستکاری سیستەمی پەروەردەیی و میتۆدی وانەکانی خوێندن بکرێت بە تایبەتی وانەی پەروەردەی ئیسلامی کە لە چەرخالەکان ڕوون کرایەوە. بەو شێوەی کە سیستەمی پەروەردەی ئیسلامی لە هەرێمی کوردستاندا سیستەمێکە توندوتیژی و پەرگیری بەرهەم دێنێ، ئایا سیستەمی پەروەردەی ئیسلامی، پرۆگرامی پەروەردەی ئیسلامی لە هەرێمی کوردستان تا ئەم چرکە ساتە تا چەند توندوتیژی بەرهەم هێناوە؟ بە پێچەوانەوە ئایا ئەوانەی کە قسە لەسەر سیستەمی پەروەردەیی دەکەن یا ببوودن سیستەمی وانەی پەروەردەی ئیسلامی دەکەن لەناو سیستەمی خوێندندا، ئایا ئەمە ئەجێندایەکی دیاریکراوە لە تەوقیتێکی دیاریکراوە باسی لێەوە دەکەن یاخود ئەمە کاریگەریەکی کاتیە و تێدەپەڕێت؟ ئەمانە تەوەری سەرەکی بەرنامەی سۆراغمانە بە میوانداری بە ڕێزان مامۆستا سادق عوسمان پسپۆڕی بواری پەروەردەی، مامۆستا نەژمەدین عەلی بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی، مامۆستا هەڵەت کاک کەبرا سکرتێری ڕێکخراوی قوتابیانی کوردستان بەخێر بێن بۆ سودی پێیان. مامۆستا سادق، بەڕێستان چەند ساڵێک لە بواری پەروەردەی یا کارتان کردووە بە تایبەتی لە بواری سەرپەرشتی پەروەردەیە و ئەندازەیەک لە پرۆگرامەکانی خوێندنیشەوە نزیکایەتیەکتان هەبووە. ئێستا قسە لەسەرەوە کرێ سیستەمی پەروەردەی لە هەرێمی کوردستان و ئەو میتۆ ئەو وانە و پرۆگرامانەی کە لە ناو سیستەمی پەروەردەیە لە هەرێمی کوردستان بە تایبەتی وانەی پەروەردەی ئیسلامی ئەندازەیەک ناهاوسەنگیکی تیا و پێویستی بە دەستکاری کردن هەیە، ئایا تا چەند ئەمە لەگەڵ واقعی پەروەردە و خوێندنا دێتەوە لە هەرێمی کوردستان؟ بەناوی خوای گەورە و میهرەبان سپاس بووە بە ڕێز بۆ بەرنامەکەیشت. سەبارەت بەو پرسیارەی جەنابت، من خۆم وەکو ئەندامێکی لژنەی وەزاری کە لە ساڵەکانی 2008 بەدواوە دەست بەکار بووین لەسەر تەکلیفی بە ڕێز وەزیری پەروەردەی ئەو کات بۆ دانانی پرۆگرامێکی نوێ لە پەروەردەی ئیسلامیە، تا 2011ش بە تەسەلسول ئەو پۆلانی کە من کارم تیا کردووە بە تایبەتی قۆناغی بنەڕەتی و پرۆگرامی پۆلی دوانزەیش کە من وەکو وەرگێڕێک لە کوردیۆ بۆ عەرەبی و دراسی عەرەبی ئاگام لە مەنهەجەکەی هەیە، پێم سەیرەکە ئەو شێوەیە وترابێ. ئەگەر وترابێ توندوتیژی بەرهەم ئەهێنێ یا مەسەلەن ئایاتێکی کۆمەڵ ئایات و پشت بە هەندێک دەق بەسراوە کە هانی خەڵک بدەن لەسەر شێوازێک لە شێوازەکانی توندوتیژی، پێم وایە لەگەڵ ڕێزمە یابێ ئاگاییە لەو پرۆگرامی کە ئێستا ئەخوێنرێ لە قوتابخانەکانە کە من خۆم ئاگام لێتی، یان وەک جەناب دووت ممکنە باگراوندێکی تری هەبێ ئەو قسەیە. ئەگەر نا ئەو پرۆگرامانی کە ئێستا لە قوتابخانەکان ئاخوێنن سەر تاپە باسی بەها جوانەکان و باسی هەموو ئەو لایەنە کۆمەڵایەتی و لایەنە ئەرێنیە گەشانەی کە کۆمەڵگە بە شێوەیەکی ئاراستەیەکی جوان و تەندروست باکسەوە خۆی کاتی خۆی لەبەر ئەوە ئێمە و بەرنامەیەمان ئەو پرۆگرامانەمان گۆڕی کە خالی بکەینەوە لەو فکرە شۆڤینیانەی کە لە زمانی بەعسا ئەگەر هەبوو بێت، یان لەو فکرانەی کەوا بە شێوەیە لە شێوەکان لاڕێی یا تێکدانێک یا مەسەلەن توندڕەوێکی بەرهەمهێنابێ. ئێستا ئەم پرۆگرامەی ئێستا خوێنرێ ئەوەندەی من ئاگام لێیە بە تایبەتی خۆناغی بنەڕەتی و وەکو عەرزم کردی خۆناغی پۆلی دوانزەیش باکسەوە حتا تەنانە لە پۆلی دوانزا باسی ئیسلامی و دیموکراتێتی تیایە. بەڵام ئەوەسا ببوورێ، یانی ئەوەی کە باسی لێەوە ئەکرێەوە ئەوەی کە وەزیری پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند قسە لەسەرەوە کە بۆ نمونە وانەکانی بۆ نمونە باسی ئاینەکانی تر و پێغەمبەرەکانی تر بێنە ناو سیستەمی پەروەردەی ئیسلامیەوە و هەروەها باسەوە ئەکا کە هەندێک ئایەت ئەگەر ئایەتی قیتال بێ یا ئایەت وەکو جەناب و ئاماژە پێکرد جۆرێک لە هاندانی تیابێ لا ببرێ و ئەو ئاەتانەی کە بە کەڵکی ئەم قۆناغە نایەن و بە کەڵکی ئێستە نایەن و باویان نەماوە ئەمانەت لا ببرێ، ئایا ئێوە بەڕێسان تۆ ئاماژۆ بۆ کرد کە تۆ ئاگاداریەک وە نزیکایەتیەکە لەگەڵ دانانی سیستەمی پرۆگرامی پەروەردەی ئیسلامی لانی کەم بە وەرگێڕانیش بێ؟ ئایا ئەم بابەتانەی تیا بە دیەکرێت؟ خۆی تەبان قۆناغ بەندی کرا. ئێمە بۆ قۆناغی مناڵی عین لە تەمەنی با بڵێین تا 12 ساڵی و کە قۆناغی سەرەتایی جارانی پێوترا و تەواوی بنەڕەتی
زۆر زۆر دووری گیراوە لە هەر شتێکەوە لەگەڵ فکری مناڵ لەو تەمەە نەگونجێ. و بەنیزبەت قۆناغەکانی سەرەوە کە من پۆلیش قارزم کردی پۆلی دوانزە من خۆم وەرم گێڕاوە، بەڵام ئێستا لە تەبعی تازا هەندێکی لابراوە نازانم بۆ ئەو کاتێک کە ئێمە ئیشمانتیا کرد کتێبەکە هەر خۆی ناوی پەروەردەی ئیسلامی و ئاینناسی یاواتە سەبارەت بە ئاینەکانی تریش هەندێک بابەتی لە ناو مۆزۆکە ئێستا من دەقی دەستنووسەکەی خۆم لە تەرجەمەکە هەمە، بەڵام ئێستا لە تەبعی 2014 ئەوانە لابراوە، مەسەلەن ئاماژەی تیا بۆ ئاینی یارسانەکان ئێستا بەس باسی یزدیەکانی تایە لە کتێبی پۆلی دوانزاواتە ئەو کاتە کە بەرنامەماندانا واماندانا کە ئاینناسیش بخوێنرێت و دیانەتەکان لە سنووری خۆمانە لە منتیقی بەتایبەتی کوردستانە ئەو ئاینانی کەوا پیادەکردن و ئەتباعیان هەیە ئەوەیش بەڵام مامەساوی کە من ئاگادارم بۆ من لە وانەی پەروەردەی ئیسلامی پۆلی حوتمی بنەڕەتیە باسی ئاینەکانی مەسیحی تایە جوولەکەی تایە باسی وەکو ئاماژە بەڵام لە پۆلی دوانزا وکو عرضم کردی کە تەمەنی کەسێکی گەنج لەو کاتا بیرەکاتەوە و زیاتر مەسەرم پێویستی بە بەدواداچوون هەیە بۆ تێگەیشتنی زیاترە بۆ ئەو یعنی ڕاوەستانی تایە لەسەر ئاینەکان یعنی ڕاوەستانی تایە لەسەر ئاینەکانی وە لە قۆناغەکانی کەمتریش خواردرا بڵین هەموو یعنی بە ئاماژە ممکنە ئەو هەموو شتانی بە دوور لە هەموو دووتیژە بەڵێ مامەسا نەژمەدین لە کاتێکدا ئەمەی مامەسا سادق ئاماژەی پیەکە کە لە ناو سیستەمی پەروەردەی ئیسلامی خوێندنگاکانەوە لە پرۆگرامی هەرێمی کوردستاندا بەم شێوەیە بوونی نییە ئەوەی کە ڕاگەێنراوە ئایا بۆچیە بێ وەزارەتی پەروەردە لەم ئانوسادا یعنی بێوێ ریفۆرم و دەستکاریکردن وە پلان دابنێ بۆ ئەوی کە دەستکاریوانی پەروەردەی ئیسلامی بکات وەکو جەناب وەکو کەسێک بکرێکی دیار لە ناو وەزارەتی پەروەردە بەنسبەت کۆمەلگاوە خۆتان زانین پەروەردە لە هەموو کۆمەلگا لە ناو پەروەردایە هەموو دیانتەکانیش لە هەرێمی کوردستان زۆربەی هەیە لە هەموو جیانیشە هەر کەسێک کە لەدایکە بێ پابندە بە دیانەتێکەوە ئەوە نییە کە لەدایک بوو دوای دیانتەکەی بۆ دیاری کرێ دایک و باوکیوانی لەوانەیە ناو خێزان کاریگەری هەبێت لەسەر وی ئایا ئیسلامە ئایا مەسیحیە ئایا چه دیانەتی کتری ئایا یەزیدیە سەبەرەوە مافی سەرەتایی خۆیەتی ئەمەش ئەم کۆمەلگایش هەمووی لە ناو خوێندنگەکانە داوامەکەن جاری وا هەیە ئەمە تۆ تەرکیزەکەیتە سەر دیانەتێک مەجبوری ئەبێ هەموو دیانتەکانیش بەڕچاو بکەیت و پێویستە لە ناو پەروەردا زیاتر ئەعتیماد کەیتە سەر ئەوەی کە هەموو دیانتەکانیش ڕێنمایی ئینسانەکە مرۆڤەکانەکەن بۆ ئەوەی کاری باشە بکەن و دوورکەونەوە لە کاری خراپ هیچ دیانەتێک نەبووە بڵێ کاری خراپ بکەن هەموویان وەکو چۆن ئاینی ئیسلام ئاینێکە بۆ ئەوەی کە کاری باشە بکەیت هاوکاری فەقیر بکەیت یارمەتی یەکتری بیت تون و تیژ نەبیت ئازاری هاوڕێکانت نەی شتی خراپە نەکەی هەر کەسێک زیان بە بەشرێتە گەێنێ نەیکەیت ئەمانە هەمووی لە هەموو ئاینەکانە لەبەرەوە ئێمە کێشەکە لێرا لە چیە لەناو جارێ ئێمە سەرتا لەوانەیە لە سەدەکانی پێشۆ کاتێککە ئاینەکان ئاەتەکانمان لە قۆناغی سەرەتاییە کە لەبەرە کرد زۆر دایک باوکە بۆی من هەجەکە قورسە و مناڵێک بۆی دەبەر ناکرد بەڵام ئێمە بابین وکو مامەساوەتی ئێستا گۆڕانکاری کتێبەکانیش پێ هەموو گۆڕانکاریکی تیا کراوە زۆر شتەکان زیاتر باس لە پەروەردەکردنی مناڵەکانەکەت بەڵام پێویستە بە شێوەیەکی چۆن ڕێنمایی ئەو کەسانی کە ئەمە جێبەجێەکەن چۆن ئاین هۆیەکە بۆ بەکارێنانی بۆی بتوانین ڕێنمایی خەڵکەی زۆر بە ئاسانی لە هەموو بابەتەکانی تر لە هەموو حزابەکانی تر زیاتر تاثیراتی هەیە ڕێگە خۆشکەرە بووەجەوهری پرسیارەکەی منە یعنی کە ئەم جەناب و یعنی کۆمەڵە شاهیدی باشەی لەسەر ئاینەکان خودی ئاینیش خۆی یەک دیوێ ئەویش دیوی تەسامح و پێکەوە ژیان و عقلێتێکە مرۆڤەکان یعنی ژیانێکی تەندروستان و مامەڵەکردنێکی باش بۆ یەکتری بەرهەمێن ئاین ئەوەی تایە جەنابی شێوە ئاماژەی پێکرد بەڵام کە ئەمە هەیە لە ئاینە ئایا ئەبێت دەستکاریکردن لە کوێدا بێت لە کاتێکا سیستەمێک یا پەروەروانەیەکی پەروەردەی ئیسلامی دانرا و چەندین ساڵە بۆن منەوەکان یا مناڵەکان و گەنجەکانی لەسەر پەروەردەکرد بۆی گرفتەکە لەوەیە خۆتان زان لە منتیقی بەتایبەتی شەرقی وسەتا ململانەیەکی زۆر دروست بووە کۆمەڵێک بە ناوی ئاینەوە تندڕەویەکات ئەحزابی ئیسلامی دروست بووە ئەحزابی قومی دروست بووە ئەمانە هەموویان هەوڵان بۆرگرتنی دەسەڵات هەندێکیشان لەمانە دینیان کردو بۆ سیدەیەك بۆ چوونە دەسەڵاتزان دەسەڵاتیش ململانیکی من ئەوەی ئایا لە واقعی هەرێمی کوردستانە یعنی بەڵگەیەکی زیندووە بەڵگەیەکی دروستەیە تاوەکو وانەی پەروەردەی ئیسلامی نەوەیەکی توندوتیژ و عەفەوی و پەرگیری بەرهەمیە نابێ تاوەکو پێداویستیەکانی چاکسازی بێتەکایەوە ئەگەر کەسەکان کە پەروەردەی ئیسلامی ئەڵێنەوە بتوان بە شێوەیەکی دروست ئەوانەیە بڵێنەوە گرفت دروست نابێ بەڵام ئەگەر تاکەکان ببنە هۆی ئەوەی هەر کەسێ بە مەزاجی خۆی
اما بکار بینی اما گرفته که حتی بپیو بوچونه جناوی به تاککان دستکاری بگرین نک سیستم که دستکاری بگرین که حتی سر بیری بوچونه اما ایسا چوار کسین لوانی هر کامی اکلی اما پرودی اسلامی بینی بلین او با شوی اک بلین او اما گرفته که هندی که زور بتون رویانی ایلتو و دعنی که ایتر ام اینه و اکات اوی که دجیم اینه بو ابید لناو بچه ابید نمینی اما اما مشکلی ما واسا من جناب باسی هندی که شیع باسی هندی یکی که بو نو غایلیتا و بلا من پیم خوش آگا نمونه زیندوه بی الهرمی کلوسانا تاکو امی کر بیا با پیداویسی چی ام قناغه یعنی باز بکری با رای گشتی و با خلکی کلوسان تاکو خلکی کلوسان پشگیری او دستکاری کرد نبکن که لانه پروگرامی پرورده اسلامی ها بکری لناو سیستمی خوانده ده یعنی آیا نمونه من هیا یا خود اما بریار یک او ادریتو لچو بناوان ریا پلان من با برسان اوانی که لکردستان ها که خلکی کردن و که ملتی که نیما اینو داجیر بکریت و اوانشی که پیشورکان دفاع لخاک نشتما نکن اوانی کشنا نو داشو دجی ام ملتا وسن اما لچی وسر چاوی گوتو این بیر لسر چاوی کب کنو هندی کان هیا بناوی دین و اغلاین کردون دین یان بغلط یگانو بو مرامی سیاسی دین لوانی کسانی سر ببری بی کجی لحرمی کروسان لحبور لحرمی کروسان چون نو داعش بو تا دیار دیتا و قسل سلام پروسی اگر یک کسیش بید تو دجی ملتا که خوب بوسی زوره اگر یک کسیش بید بلام آیا آوانه در چینا قطاب خانه کنن و بلگی زیندو هی تا وکو او بلین ام پروگراما تندو تیجی بر همی ناو یعنی اخو اکری اوشی که مدروس بیا ما من واقعی ناو پروردت پیالم لانی لهندیک من واقعت پیالم لناو پرورده وقصی خم لانی ناو پرورده هندی جد پرورده اسلامی و تراو تو بمرجه که گلی دایکو باکانی لسر بو و تیتی من علا کمان امشو وابوی باس کراو که اسوتین ری اگر واب کی اچیته جهنم واب کی اچیته بهشت اما تا را دیک بو من الخلافه اما کوته سر تا کام من علم ختای دین ابي ته مسله اما هندي بدای کو باو کی قناعتي بو دا ان هندي کیش قناعتي ان بو فيه اما پرورده ابي رو يا عام کی دین به من علان بلين بلين دین لیبردیه هاو کاری اکتیده دفاع کدن لین اجتماع نه دایی کنی خاکی بلا ما مسائی باشه بو چی پرورده وزارتی پرورده رازی بو لیجنه دامنه تو ام پروگرام دامنه هچن بو او پرسیاری امی او قصه جناب دواتر لما مسا صادق دا پرسته بو چی یعنی رازی بون بم پروگراما که حتاو کو ایستا هیا بلا ام ایستکاتی دستکاری کردنیتی لو انا من الملانكاني ام منطقي شرقي اوسط بتايبتي همو دولتك انيش هندي كان بناوي دينوا دفاع كان لنا وتشيكو ايل نوا وتن زان بو بملالي لنا عين اسلامي شامل ملانه دروز بو اما واي كردو كا ترسي وما هيك خاطرك بير لسر ملتكم هر چن دين بهمو عين كانوا لو بدرت نتيجه بي من راي ما بوكو رايك الشخصي خوم عين نخلت من الملاني سياسته عين نخلت من الملاني ناو منهج و پروگرام عين مزگوت كانت هي ما مصايان رين ماي كرن اتوانن لرگی او انو نشنا ململانی سیاستی حکمرانی شو چونکه اگر چوا ململانی حکمرانی و کومل یک بور گتنی د صلات ا به همو احزاب کان منافسه یک تری کان کامن زوت د صلات بده که بده دین شت تو خصم ململانی سیاست او لما رد فعل جد روس بیا لما بتی نت ولن لا احزاب کردی کان شاع ما صابون نو سلا و پرورده اسلامی باش اگر پرورده اسلامی او پرورده ک اسلام ما جی پی کا هم پی کا خالی به معنی بر استیله یعنی چی امنیت و معنی بو این نو کان ل سر پرورده بکری باش پرورده اسلامی اسلام هر یک اسلام نیه یک اسلام و یک پیام چن احزاب اسلامی هست احزاب فکر جواز لوی بلام اما اصلی پرورده که باسه که مشکل ما نوی اما لم کمال گاجن لهر کمال گیا که اصلا کردستان چندان حزب هست آیا ام حزبانه هموشان لناو خون گیا کنانین آیا تأثیرات نیه لسر اما بله سپاس ما مصلا مجبوب من نیک لناو بله ما مصلا حالا ای او کو رخ را و قطابی خون کاری کن که بشه ل نگ بشه که جوهری اشی اشکر نیه ولی ناو اندکانی خون ولی ناو سیستمی پروردهای بریتیل داکوکی کردن لسر کمالک مسائل و همو تانی یکی پیرو پروگرامو کمالک آمان جو استراتیش تانه آیا ام واقعی اصلا هرمی کلوسان اگوزره لناو سیستمی پروردهی وقصه لسر و اکریا که پرورده اسلامی ریفورمی تیا بکریا و دستکاری بکریا و کمال آیاتی آیات باسکا تقوصات باسکا شعائر باس اکریا که لوی که باوی انما و پیویس دستکاری بکریا تا چن امن لگل واقعی کمالگای کردی آیا که گریتو و لگل واقعی پروسی پروردهی لهرمی کلوسان بنای خوای بخشندیم مهربان و سپاس با جناب تن بو آمده کردنی بابته بابتی که نکی گرنگ دیاره اما که باز لپرورده اسلامی اکین باز لپرورده کومالگای اکین
اوی که ما اوتو لکومال جای براسی که خلق جام نوکانی پرورده بکریت قطابی کان هر اوکال کانی همون عائلانی که هن لکردستان همون من آلمان هن من آلکانج لقطاب خانه کان تنها شونه که سام اوتو که خلقی تیاب پرورده بکریت براسی اما بابتی گیزوا گرنگبه براسی زور بجیدی قصی لسر بکریت مسئله پرورده این اما باسی ریفورمی جناب که باسی که لگل او دین که ریفورمی تیاب بکری و تو پله بندی بکری لقناقی که با قناقی که به پی اصلی امنالانی که بازه کری بلام اوی که ما او تو لکمالگایه اوی که ما او تو لبری وستا دایی که باو صد لصد او پرورده من علاقی ناکا کمالگاه درو برگی قطاب خانه که رفیق کانی کولان درو بر ام بوی پرورده که بوی زور بکاتی اب قطابی لکل قطاب خانه کانه بوی به گرنگی که زوری پی بدره ریفورم کردن لپرورده اسلامی بو معنایی که پلا بندی تیا بکریتو بو آسی قطابی بی اما گنجا بلام قصده که که لپشتی اما باشتی چی کرد براسی اما حالایی که گوره لبر اوی هر پرورده این مامستا مامستای گنجا و که مامستان امر جان پیدا شخصا کان ای گوره مامستایی که گنجا و لپرورده اسلامی لقطاب خانه کان اتوانه جور قطابی برهم بیانید که قطابی که دلسخوز به با نشتیمان دلسخوز به با خاکونه و توکی هز با بر پرسیارتی بکا که استا وجودی نید لبر لاواز کردنی درسی پرورده آینی من اگر ما با او لبر اوی که همه قطابی بینیم با تمن انجام ماموسای نی برزی با تمن تی پرون ماموسای اگر شه ماموسای فیزیای بو بید یا خود ماموسای وانگ لوانکانی که بو بید پرورده اسلامی جا به معنای که تکلاو کرده به درس که کاریگری لسر طواوی جیانی قطابی که درست کرده بای پرورده اسلامی و تا پرورده کردنی کاملگا وقت چون استا کاملگا لدر و قطاب خانه کن که تو تسر ماموسایی آینی جاوازانی اگر اما رولی ماموسایی آینی بکم بگرین براسی حالای که زور گوره ما کردو اوی که او کاملگایی استا را گرتو ماموسایی آینی به همو او کمو کرتیانی که بونه منی اما جاواز و توش و هاورای لگر ماموسا نجم دینا که لوانه ادای و مخاطبه کردنی ماموسا که بگوره بخیون کارکان که نمونه و یناو اما چوا کسی لوانه لیره هر یک من یعنی بر رؤیه یکی خومانه و توانوانه پرورده ایسایی بلینه آیا قصه کردن لیش کردن لسر بلاو کردن وی وشیاری و پرورده کردنی ما مستایان جاواز نیه لوی که تو ام سیستم بینی دست کاری که خوی سیستم کشتی که و ما مستایان کشتی که یلیه تاو قصد لم بابت و روژاندنی ام بابت اشتی چی که اکی نا قصد لونیه که بوانو من ما مستایان انتوانو ادایی که باشانه بی بو همو درسکانی که جوان اصلا شهر اسلامانی اتوانی دست نشانی که کچن ما مستایان لفیزیه باشن چند ماموستان لکیمیا باشن، چند ماموستان لانگلیزیا باشن بو وانی اینی با دلنیای وایه پرایویس خردنی وانی این پرایویس خردنی وانی که درچوی خوندنگا اینی کنو پاشا لکولیشا دراساتی اسلامی نو دام نمزراندیان لقطاب خانه کنو نویستنیان بپیویز نزانیان لکومالگا وراسی امیکیشکا اما بعض لقصیق اکین بعض لطورق اکین که احتیاجاتی کمالگایی که استاد دایکو باوک پیویستی پیتی لم حالتا با مصابه بوله توکو برپسی ریخری ایچ خوینکاری یعنی لم حالتا تا چند یعنی میتود و سیستمی پرورده اسلامی لحریمی کلوسان سیستمی که تندروسا ایا توش جگل اوی که اما دستکاری بکلی لچوارچوی پلانی چاکسازی وزارتی پرورده که ما لبرون پسپار را که من خوام پسپاری پرورده اسلامی نیا اون دیگه قسم لگا مامستان کرده و کو بابت و کو منهج دان دراو کشه کنیه کشه لوت نو کرد جناب ل هتا و گشتی تا آمده ای بچن خونه که کتی بری هر سالو آشی مامستایی که اینه به آشی که لگا مامستایی نبودن من کاریگری باشی ل سرتو درس کرد به آوانی تریان لبری اهل اختصاص نبودن لبری اوی قصد کی باج نبود بوی ک ام درس اهمال بکرد تهمش بکرد و ولا بند ری مامستایی کی چاکی بودن دراو اصلا مامستایی رنمایی خالکی کی کردوه با پرورده اینی خویم صفات باشانی تیان نبود. ماموسا که تو عدالی آیا من اپسیارشم لی ماموسا نجم دین کرد آیا نمونه که زندوه لحرمی کروسان با هوی خرابی ماموسا که با هوی خرابی ادای ماموسا که خوانکاری خراب برامین را بید یا تونو تیجی کرد یا پرگیری کرد یا دور کود بید کومالگا پیچوانه یا سای کومالگا که نری تاکی مامالای کرد بید نمونه های ایو وکوانه که زیاد لو بوارنده کرده کرد زور با دلنیایی و پید علم اگر ماموستانی پرورده اسلامی و ماموستانی سر منبر من نال ماموستانی یعنی ماموستانی سر منبر نبونایا استا معادله کل کردستانی اما براستی هاوشیوی حویجه و تکریت و فلان و فیساره بو رول که زور ایجابیان هبو بعکسه و اما براستی نموزه چیوه ما لبرده ثانیه بلین فلان قطاب خانه
باشە قوتابیەکانی فلانە قوتابخانە بەڕاستی فلان بە شێوازێک تعاملەکەن کە نامۆیە بەم کۆمەڵگایە کە نامۆیە بەو خەڵکە کە بۆ نمونە قوتابیەکانیان چوون بۆ فلانە شوێن قوتابیەکانیان چوونەتە ناو فلانە ڕێکخراو وەگوتم ئەمە پێداویستیەکە بەو کەم و کورتێشی کە هەبووە بەڕاستی مانەوەی کۆمەڵگا لە ڕۆپەروەردەیەکەوە من ئەگەرمەوە بۆ مامۆستایانی منبەر و دەرسی پەروەردەی ئاین لە قوتابخانەکانە هەوڵی لاواست لەم ئانو ساتتا ئێوە ڕێکخراوەکەتان بۆن من ڕێکخراوەکە یعنی ئەندازێک باگران و ناسنامە و هەویەتێکی ئیسلامی هەیە ئێوە لەم حاڵەتانە یعنی ناتوانن هەماهەنگی و تەفاعل لەگەڵ وەزارەتی پەروەردە و بەرپرسانە بکەن تاوەکو بە چەند لایەک بگەنە بگەنە ئەوەی کە ڕایەکی گشتی دروستکەن لەسەرەوەی کە سیستەمێکی پەروەردەیی لە هەرێمی کوردستان پوکو پەروەردەی ئیسلامی هەبێکە هیچ لایەک گلەی لێ نەبێ و بتوان سیستەمێکی تەندروست بێ ئەگەر بۆ شێوەش بێت بە دڵنیا جار ڕێکخراوی ئێمە بیاخود هەر ڕێکخراویی باگراوندێکی کە ئیسلامی هەبێ من حەزەکەم بە ئیسلامیەوە نەبەستێتەوە مەسەلەی قەزەی پەروەردەی ئیسلامی لەبەرەوەی احتیاجاتی کۆمەڵگایە کۆمەڵگا پێویستی بەوەی بەم پەروەردە بەم شێوازە پەروەردە بکرێت ئەم ئەرکی سەرشانی منە ئەرکی سەرشانی مامۆستانی بەڕێزی ئەرکە سەرشانی وەزیری پەروەردە کە ئەگەر بە بەرپرسیارانەشەوە مامەڵی نەکردێت و قسەی نەکردبێ ئەمە بەڕاستی ئەرکێکە و ئامانەتێکە لە سەرشانمان دەرە ئەنجامی ئەو جۆرە قسانە بەڕاستی کاریگەریکی خراپتری ئەبێت لە مامۆستایەکی خراپ کە لە شوێنەکە پەروەردێکی خرابێت ئێمە کوڕەخای قوتابیانی کوردستان لە بابەتانی کە بۆ نمونە ئێمە کە بۆ هۆشیاری لاوان هەمان بۆ هۆشیاری گەنجان و قوتابیان کە هەمان بووە ئەوەی کە تاکیدمان کردوەوە لە سەری فەرقێک کە دروستی کردبێت لەلای ئێمە لەگەڵ ڕێکخراویجییکیا قزەی پەروەردەکە بۆ تەنها ئێمە هەوڵماندا ئەو قوتابی کە بەرهەم دێک ئێمە خولی سەرکەوتنمانە بۆ بۆرمونە تەنها لە ڕۆ پەروەردەکەەوە بۆ نمونە فەرقی ئێمە هەیە لەگەڵ ئەو سنتەرانی هاوشیەوەی کە ئێمە کە قوتابی پەروەرداگەن لەوەی کە بەڕاستی کە ئەم ببێ بە قوتابی کە ببێ بە مامۆستا کە ببێ بە ئەندازیار کە ببێ بە فەرمانبەر کەسێکی دڵخۆز بێ بۆم بڵاتە کەسێکی داوان پاک و دەستپاک بێ کەسێک بێ بەڕاستی لە ئاستی بەرپرسیارەتیا بێت کە گەنج لە وڵاتەیە ئەمریکا ئەوەی کە بەڕاستی غایبە لە لای ئێمە و لە لای قوتابیانی ئێمە و لە لای ئەوەی کە نەوەی دوا ڕۆژی ئێمە هەست نەکردنە بە بەرپرسیارەتی نیشتیمانەکەی خۆش ناوێ ئەو کورسی لەسەرێتی خۆشی ناوێ ئەمە کێوالێ کێ توانی ئەمە بکە مامۆسای فیزیان نابە دڵنیاییەوە ئەو کەسەی پەروەردەی ئاین و پەروەردەی ئیسلامیان ئەو مامۆسایی کە دەرسی پێڵێتەوە چۆن ڕێزی لێ بگرێت ئەو ماڵی کە تیایە ئەژی چۆن ڕێزی دایک و باوکەکەی بگرێت ئەو کۆمەڵگایی کە تیاتی ئەو ئامانەتی کە لە داهاتووە کە ئەکەوێتە بەردەستی وەکو فەرمانبەرێک چۆن پارێزگاری لێ سپاس مامۆسا مامۆسا سادق ئەوەی کە هێمای پێکراوە مە بەسمە پرسیاری لێ بکەم یعنی ئەوەی مامۆسا نەژمەدین ئاماژەی بەوە کرد کە ئەم سیستەمە یعنی پێویستی بەوە هەیە یعنی کۆمەڵە شتیتیایە دەستکاری بکریانی جەنابش ئاماژەی بەوە کرد کە بەشێکی زۆری ئەو مەنهاجانەی پۆلەکانی بنەڕەتی سەرەتایی بێ قۆناغی بنەڕەتی و دواتریش پۆلی دوانزەی ئامادەی یعنی ئەگەر سیستەمێک ئاوا پڕکەم و کورتی بێ وەکەم و پێویستی بە دەستکاری کرد نەبێ لە پێناوی چیا دانراوە بەڵێ خۆی من تاقیبم هەیە لەسەر ئیزافەیەکیش بۆ قسەکانی مامۆسا نەجمەدین و کە هەڵات ئەمان زۆر تەرکیزیان لەسەر ئەو کەسە کردەوە کە من هەجەکە ئەگەێنێ منیش بەڕاستی زۆر لەگەڵ ئەوام چۆن ئێستا بۆ نمونە پەروەردەی وەرزش پەروەردەی هونەر پەروەردەی مەسەلەن مۆسیقا هەموو بابەتەکانی تر مامۆسای پسپۆر و تایبەتی هەیە مەفروزە مامۆستایانی ئەوانش پەروەردەی ئیسلامی ئەنە چونکە گەیاندنی ئەو مەنهەجە زۆر گرنگترە لە خودی مەنهەجەکە هەر چۆن بێت لەبەرەوە پێویستە مامۆستای پسپۆری بۆ ئامادە بکرێت ڕاهێنانی تایبەتیان پێ بکرێت و حتا سەرپەرشتکە ئێمە لە ساڵانی ڕابردووە یەک دوو سەرپەرشتیار دانران بۆ پەروەردەی ئیسلامی بەڵام ئەوە کەمە مەفروزەوە بەردەوام بێت سەرپەرشتیاری تایبەتی و بە ئامادەکردنێکی تایبەتی بۆ ئەوەی کەوا ئەم مەنهەجە چۆن بگەێنرێ بۆ ئەوەی نە ئیفراتی تیا دروست بێت نە تەفریتی تیا دروست بێت نەکەم و کوڕیتیا بێتەکایەوە نە زیاد ڕەویشی تیا بەکار بێت زۆر جار ئەو شتە لە گەیاندنی ئینسانەکانەوە ئەو شتە بەرپا ئەبێت کە نەخوازراوە ناو کۆمەڵگایەی بابەتەکە خودی مەنهەجەکە ئەوەی مندی بێتم باکسەوە من واتی یەکەم مەنهەجەکە ئێمە کۆمەلگەکەمان بتێونەتەوە کۆمەلگەیەکی ئاینناسە کۆمەلگەکەمان کۆمەلگەیەکی مسلمانە زۆر گلەیش هاتووە لەم مەنهەجەی کە ئێمە دامان لە ڕابردوا دامان نابوو زۆر گلەیی لە خەڵکێکی ترەوە هاتووە کە ئەیان و مامەسایان ئێوە مەنهەجەکەتان خاڵی کردوەوە لە زۆر مەفاهیمی دینی مەسەلە ئایات و حەدیسان زۆر کەم تیاهێناوەوە بەڵام ماشە ببوورە لێرە قوسێک یعنی بە پێچەوانەی ئەو گلەیەکە خەڵک گلەیی یەکر ئەی بە پێچەوانەکەی شەوە گلەی ئەوتان ناتوەتە سەر کەم پەروەردە ئیسلامی پەروەردەیەکی تونوتیژی و خەڵکی خراپ و عفەوی بەرەمێناوە ئەمەی ئێمە دامان ناوە من هیچ متیابەدی نەکردووە
هرچند ما زور دستگراو نبین برای یعنی اوی اوتری برای جناب اشتی کی واقعیه من هیچ چی نبینم من حزکم کتاب کن خوزگ پیم باید سایه یک سیل میکرده سر تا پاباسی ریزگرتن و پیک و جیان و آدابی سردان و رازگویی و امانت و اوشتانه و استشهاد کرا با بعضی آیات و حدیث خوی... لسر او بابتانه ایو کاتی خوی لسر چه بنامای امتان کرد؟ آیا لیجنه بسپور بون؟ آیا لسر بنامای او پاداش بکرین؟ آیا لسر چی بنامای ایو ام لیجنه کو بون او که دزنشانی کردن؟ بله ایما لسر دوای برایز وزیری پرورده او کاتا 2008 پیما ماما صدال شاد بود صدال عبد الرحمن بله او دوای کرد لپروگرامکانیش کومال خلکان حل بجارد بندلی رو دو سرپرستیاری تر لگال ما آوانی باب سانی و کان بون و لهولی رو لدهوکو لهمو پروردگان لجنیک پیک هنراو با سرپرستی یک دو کسی که برایز ل پروگرام برابریتی گشتی پروگرام کان لهولیر اما آنها چون خدمت جنابی وزیر و خوی هند توصیات وشته داینه و حتی لسریعی میشوا دو کسی تر که دکتران هست هر دو کیان آوانیش لبواری شریعت و لبواری اسلام ناسیا شارزان آوانیشی کرد بابلین و یعنی بابلین فیلتری کی تر با اوی که دواتر پروگرامه که آوانیش ببین و اوکی لسرف کن اساسی فکره که لسر او کوا ایما هول بدین او آسوارانی که لزمانی رژیمی پیشوا اگر لسر پرورده اسلامی بو به لبابتی شووینی و مثلا لبابتی راکشانی خلق برای اتجاهی که تایبتو خالی کردنوی لمفاهیمی کوملایتی و بابلین بسنوی به کلتوری خو منو آخر خو تو او پرورده اسلامی با کوملگاهی که کردواری دابزنو مفروض گریب دی لگل کلتوری کردواری بر حال ایو پاکتان کردو ام سیستم پاک کرایا و لوانا ایما هر چند دستگراوه نبوین زور من شخصی خوام زور جار ایساو برا حزاکم او برایانی که لگل ما بون لکارا ایساگر گوین لیم بی هندی شد هبو من ام اوت براسی اموت با او بلام که دستی دا اخستی با چی؟ دستکا چی بو کومالک پرنسی بین لسر و باز کرده بو دور بین لفلانش و لفلانش و لفلانش اگینا من وکو شخصی خوام نابد براسی پرورده اسلامی خالی بکریتو لخبات کردن چون که خبات کردن مرجنی هر چه گل گرتن بیه و چه گل گرتنیش مرجنی لهمو که تک آخرا بیه اگر کرد پیش مرگی نبیه و اگر خبات جاری نبوه و اگر براسی قهرمانکانی کرد نه انتوانی لم که تو لرابردویشا قضای کردی آوا پیش خیرن بگن ای که بو باشا مگر روحی که خبات جاری تیاد روز نکرا بایه و تایبتیش براسی لرابردوه خود زانی همو او کسانی که رولی کن هبو لبواری نتوایتیا زورینان اهلی دین بون براسی لبرا و پرورده اسلامی ابی اولایانی شی تیابی هرچند تیانی لمن هجه ایما هیچ اماجه کی بدگمن مگر اماج لو چوار چوار که ایو دستان کراو نبو بله؟ لو چوار چوار که ایو دستان کراو نبو یعنی با بنای اوی که نوک تندی تویجی برهم بید که ایما لگل تندو تیجینی طبعا چون که هر وقت قرآنش خوی افرمی وكذلك جعلناكم أمة وسطا يعني پروردی اسلامیش ابي وسطيت بپاريزه نزور تون رویب که على بیرو راکان چون که تون رویش ببی اوی کسی که شعرزا و لیزان بیگینه یا مثلا هزمی که الوانه تون تو تیجی لیبر پا بیده بله ما سعال باشی که تیر پسیاره که مو بو ایو لبرانبر چی عمتان کری او پاداشت کران یا خود ایو لأساسی تازه که او قصید که جناب مجبورم آماجه بشتی بکم بداخو خوزگه جنابی وزیر حزکم آگایشی لو بی یما پین سال او وزیری پرورده ایستا بله پین سال او کار من کردوه و لسردمی سیان لوزیر کانا کاک سفین و دوای او ماماستا اوی پیش ام کاک پشتیوان ناوکیم لبیرچو دکتور دکتور عصمت که خوام چو متلایی بو همان مبست بنایو همون رفیقه کارمو که منی همات بجاردو بچم یا ما تکلیف کرا بویم بو هم ایشا من شخصی خوام ماوی شش حو من یعنی خریکی و گران بوم او همو ایشه من کردوه باید نردومتو پختم کردوه نردومتو و او رفیقه کانی کم لنوسینا لشتیکا بعضیکا لگل منا ترجمه هم کردوه یعنی نگهر پاداشا کمان ندرا که ابوایا بدرایا و خواین اقراری هم کردوه بحساب هر امر رسوی پی اکنو که تای اصار دنگی کینیا حتی نانا سپاسی کشبان ورنگرد ل وزارت او که او براسی خاله است. ویسه دستکاری او پروگرامش اگر که اون ترجمه کرد. ویسه پروگرامش اکری خود من لگل گران کاریم. من قد پیموانیه ما یعنی دوگما بینو نجولین. پیویسه گران کاری که بلام گران کاری که او کجا نبیشن اما جان پیکر ما مثلاً یکم کسانیک بیکن که اهلی او ایشبن
دوهم بر او باشتر بیه دائما بله لحال پیش وکان در زور گرد بله ما لأخیری قصه کانی امام وصا صادق مبدئی که گرینگی او کر اماشا پیا کر بطایبتی و رستی علب پیوس او گران کاریانا که اکری او کسانه بن که اهل بن و بسپور بن امام وصا نجم دین یعنی آیا که باز او اکری پلان دا بن ری و گران کاری لسیستمی پرورده اسلامی ها بکری هاوکات بیل لوش کرده تو که خلکانی که بسپور رو شارزا با بواره که ایشی تیاب کنی خود اما شهر حالت یک او تیه پر رنو کتایی پیدید ایمه لهمو بسپور رکانی اقصاصانی که دان رو منجانی که دان رو کسانی بسپور بجداری کن ما مسا خوی لوانی بلا هم ببوره بیرد نه چه ما مسا وانی پرورده اسلامی تایسا هر بسپور ریشی نیه اما درچوی اکادیمیه که اسلامی و در ساله تو سپرشتیاری عربی به طبعتی زمان عربی زیادتر اشرافی در اینی پروده اسلامی شکن لخن گه کنه ایتر او سرپشتیار آیا تا چند زیادتر متمسی که باین و زیادتر اختصاص کن دوری بینی و لناخن گه کنه من رأی اکمه با چونه چی خوام دینی اسلام کس لی اما نتوانه تو بلا اسلام لید کسی که تا اگر هر لپروده شان خوینی لبرو تو دروز بوی لمجتمع که اکثریت من اینه که من اسلاما و بیش گلوی اینه که این تریشتی پیوی سر رز لوانش بگرین من رای موای هر پرورده اسلامی بیو با پرورده یک بو اوی که دین یک رای نشانده دی بو کاری باش و دور کوتنو لهمو کاری چی خراب و واش نکین به هیچ شوی تنوتیجی اگر لهمو شونه کتیج باز کرد نو ای پرورده اسلامی ها باز نکرید دور بیله تنوتیجی واش بکا که به همو شوی لتنوتیجی دور کوتنو حتی توانش یک يعني هل بوبي نرانج وبو راي قشتيج وبو وشك وزارتي بالوردة ما يراجعانو يعني ديرك دو دير سي دير نمونيك بيه النوا قبل اما تندو تيجي جناب وباسي كتابة كانك اگر اسي بروغرامي بالوردة اسلامي هي بيب خوش بو راي قشتي اويك بريتيه لويك حق هرچن اما لوانيه بو نمونا برسياري اكريه ما مصاب بريز ما مصابيك لنا او ليجنه ابو ايشي كروتيا وترجمه كرو بتندروسي زانيو بلام ايا برنسيبي ورستيك وشي هي درخري وبك تنوتيجي برام يعني اوكو بلغيك اوكو بريز مدو منهجي كي مسيرم كردوها زربي ما مصاكا لچا منهجي كي بيشوا كا همي درقياد بوا زوربه ایت کان ابو ال برکره لقناغی پول 6 سالی او که اشته حرف نه ناسیه امانه تر دیک کر اسانی کی کرا وک منهج یم بس یو من کرد کسکان رول بین چکه عین اسلام مجال کی زوری تیا چون بکاری بینی اتوانی لسر عین یک ک جهاد کی تو امانه نوع شتیل دروس کید دبر او امام مشکلی ک بکاری نانی ک اگر تو ما مسایک پروردین اجتماعیش بلا تو اتوانی وا به کاریبینه بلاینه کدایتش اتوانی واش به کاریبینه کو قومیت بکایبینه پرودی اسلامی شی که گلو پرودانی که مروفکان خو یان اتوانن ما که اتوانی بل من تونیوش نکی پیوسته واد برام مروفکان خو یان دقه به دنگ کان هی نه دنگ خو یان ناسام و زور جار هویت کان پی بخشن بلم ایا دائما مصایی که حالا به حالا بکاری بینه یا خود چند نمونه یک تلفون یک بابا ریزی کرده به دایی که باو ناراضی بوید لدائما مصایی که درسی که اوت بیتا اما پیوندی به خودی ناورو که منهجکه و هیا من رایم نخیر که اما دوشتی جوازد پیوندی نبید چکه ایسا زوربه منهجکان قناقی دوانزکش همو اینکانی تیایا بسی میجوی اینکان کد که لجیان چند اینه پیویست همو کسی بزنه نکر اوی ایما که خنکار یک پرورده که این تاوکو خوی کاملا بیا او کاتب زنی اینی تره پیویست لسر تاو همی بزنی بلا هم اینی اسلامیش اما رین مایکیتی اما برنامه کیتی ایما مهم اوی اوکو ماموسا فرمی او آنشی که وانی این نرینو پیویست کسان یک بن چونیتی و تنوی اینکه و من لگل او شانیم این بکن به منهج یک درجه نمره شیر است اما رأی شخصی خوام است که این دینی که آسمانی اما عموماً آبی منو نمانه قناعت منی ولا این کلی بروشن بیه برای همه کسی ولی من نبیه بوی که بو تحقیق نویک ولی اگر امد لبر نکرد تو در نشوی حتی امش هر گرفتی که اما هاتون تا این من کردو به منهج یک کم منهج که اینتر که در نمره من لسر دانه و اگر لبری کی درشی لبری نکی در نقل ابی بتیاب گالوی که این چونه بلا مهم اوی چون اما بگین اما تو نقل پرودی عینی له همو منهج کان تر الله پرورده کرنی مناله کله خوندن گه بدل منهج کان ابي چون مناله کان پرورده کین کان مناله کی سر ما شو بو که دین یعنی دین شریعه روی خو نه کری ما بلین دین دو روی دی و کی مرګ دوستی و دی و کی هیومانیستی مرو دوستی بلهم آیا برای جنابت تا
تيكستيك وبراغرافيك وآياتيك وفرموديك بيامبر وقولي زانايك كلو لو منهجي برورد الإسلامي كان هاي لا قناغي سرتايا وبيقرها تاوك ودوائن قناغ كد بولي دوانزي آمادية يعني بي دواء اشتي كتابي كبي بوت لي استباوي نما او بو اسنع بو بيو سلابري وفرع بدلية دروا اما وصعي ظروف كاتيجوري لصالاني حفتا كان من اما خون كاربوين من خون خون كاربوم لا دوای دوامیش لب لای جاده خانه خارج شونه که بوق حجره آبوا همو عیت کانش لبره کردو تأثیر دن بلام استا کامل جای مجتمعی استا منطقه کوایلی هاتوا هموی دینی بکاری ناو زور با شویکی حالا با بو بکاری نان بو دسالات گذن دس بو تنوتیجی بو کش نی برام برکی اما مشکل که تو بتعبتی فضای استی دنیاش است اعلام رجعن نکند رولی کی زور جورا أبينه. عندي على رولك هم عندي على رولي راجن. بيجي على برودة رولي راجن نكاني زور خلافه. بيدوه عمل كروسانا أبينريت. إما بمانو إنما إنه إستة قلبك وما جايبين أبي وردو وردواب كين لواني كسيك لا بو راجنك هي الإعلام كنا بوي كباسي داعشك لي بوي بباسي كشري نوان حوسي كانوا يمن أكلي بوي كمل ملاني. إسلامية لأن منطقة كانت زيارة بمنطقة إسلامية كانت شاذة زيارة تنبوة توا أما كاريجري زوري هي أما كاريجري علام بلام لبواري سيسمي برواردة إسلامية أشتشي وابوني هكا بواري راستا بلام آية أم مجتمعي إيمش بدر لما الملانة السياسية أما قرفتك جاتو أقل بي هلي شي وابرخصيني لخم بولي كي خندني شابوي دابنيت اما گرفتك اگر اوی ما مسائل کسانیک بیان پرورده اسلامی بشوی کی ریکوب یک بتوانین کنترول او بکین اوانی که اختصاص له سپور او ماده الی نو چون ماده کی فیزیا له اختصاص کی خو لانه اگر بیت بو شو بکین اما تر دی گتوانین نیرن او گرفتانه تو شی او اسلامی سپاس ما سما سهاله برای جناب یعنی میکانیزم چاره سری اما چی ما سبا ز چاره سری اکا یا گورنکاری اکن ایا ایو کور اخرا خوین کاری کان بهر دو دیوا بو دیوا که دیوه کی دروستی پرورده اسلامی بون بخریت رو و بو دیوی تری شاکا ریگه لو بجیری که لوانه با کومل اجنده و کومل برنامه قسل سدس کاری کنی میتودی و یا سیستمی پرورده اسلامی بکره نواندکانی خوینده دا ایا میکانیزم یکی با چاره سر که بشوی که گشتی هبه و ایو میکانیزم تان چیه یا و ایشتان تا چند باوا کردو میکانیزم با چاره سر پرورده اسلامی مضادي أما أمي كان اللي شاوي كيسال صالي نوسي وأما هي يعني من شيء لقناغي لقناغي كان من زور أصنا بونا كربة لا واس كرني واني آين وبراويس كرني واني آين براستي أو عندي خودك آيني إسلامي كي أو عندي قصدي كان هندي يشتي كان يبون منا قصدي كان يبشد أمانا وكما مصاني برز يبون منا شيء اللي هندي لم لبشتي أوانا وآقا داري أوبن بيش بيه مسال ميكانيزما كآين بكامل آين و باشه بكامل عين اسلامه هيتش كاتيك بارغيري برهم نعينه هيتش كاتيك بارغيري برهم نعينه انسان كان تفسيري خوان هي بو مساله قضي عين بلان ببيشوانه شو انسان كان ايش هندي جان ناس نامي بيه بخشن بله بتاكيد ميكانيزم بو شعر سيما جرينجيدان ببرورد عين جرينجيدان بشون بون من بوارك لو بهرانه کتو احتیاجاتی کوملگا و پیشکوت نو به تقدمی کوملگا زانی علی ابي امواره لا بازار کارا پیوسته و بخندره پرورده عین ابي لسرو امانه و به جامن اگر وک پیشتر اماجن پی تو اندازیارک یا خود ماموستای یا خود فرمان برکات کبرهمیت براسی پرورده کی لگلانه بی او دکتوره که خلق لیلی که او اندازیاری که مشروع گانی فاشیل و خلق پیالد زی کردو او فرمان بره و خلق بدستی و گیری خواردو کالی بانی بانی ایشی خلق را ناپرنن اما پرورده که نبود باشترین میکانیزم او یک گرنگی دانوی که زیادتر لدرچوکان یعنی لزانکو دامزران یعنی لقطاب خانه کانه اما باشترین میکانیزمه و او آنی قصانی مامستانی برزی جوت یعنی براسی لا خلی هوشیاری هم بکرد اما پیوندی به تاک تاکی ام کامل گایو اما اشتیگ نبونه من توبلی لبازار کارا من اوندم پیویسته با اندازی بونی خلق پیویسته با پرورده کنی خلقی با پرورده که اسلامی باشترین میکانیزم بیش گرینگیدان یعنی با درچوکان یعنی لزانکویا چون بونه من کلیج یکی پزیشکی برزکیتو نمرکی ابی بونه من او شوانانی که
خلق با پروردگار قطابی با پروردگار و پروردی که اسلامی با اندازه مرغوبیتی که آن بخیرت سر خلق بوی بشه. ای او خور رخرا و کان ایشتن با ما کرد و کجا بله. پروژه یکی از لعنت کان من پانزده لعنت من یکی از لعنت کان پروژه گرینگیدانی که زیادتر به خوندن گاین کان. استام شتگ درست بله. اما دبواری پрактиکا ایشتن پیکرد. بله استام که بودم رو پروژه کو تقدیمی وزارتی پروردگار شکریت و پتقدیم پارلمانی شکریت کارآسی. اما اگر رکات شعر سری کی باش بیه بو آویک همانه. آویک آو ک خوشی وزارتی پروردگار ترافی پیک قطابی استاد جهاز لقطابیها، الان از سالان ده آبازه. هو کارکی پروردگار. جا تو پروردگاری که اسلامی لبردسته فراموش کردو، اگری الله سال با سال قطابی استی ده آبازه. قطابی انتیمای بو نشتمان نما، قطابی انتیمای بو خندن و قطاب خانه کی و رز گرتن لما مصاول دایکو که کمالگان ما امن لواز کردنی پروردگاری اسلامی. ما مصاحلات ایو لمسونگیم قسانو جنابو با آماده پیکی. یعنی ایو خوشتان بو ازانو کوچاو دیر یک وابن بسر سیستمی پروردگاری ولی هریمی کلوسان. اندازه کاریگری تو لسر. اندازه کاریگری تو لسر او سیستم پروردگاری تو گیوگرتن بو تو. اما وراثی با خوی قصه که تا چنگ یو با توی گیره زور که در مجالی و ابو لمجالی سی اوانی که تایی بود با قصه پرورده برای برگشتی کن دانشنون هندک لکه مکورتکانی پرورده لروی پرورده یو که بس مالی و کراو جاری یکسر تو باگراوند دینه که تو خلکی که مسلمان یا خود کسی که اسلامی اونده اوی خوندو تو اونده هستی با که مکورتکان نکردو لوزارتی پرورده او هر وی توی اما بونو من اشار رخ رایی که اسلامی با ام لمنطقه سیر یکا نازانی منو اوش مشترکین لوی که وراسی ام کامل گای اگر با ارو اقاری که خراب برا برا پرورده که نا تن دروز برا نوکانی داهتو منو توش لی برکس تیاری پیدوه پرورده ایسلم حالتا لحرمی کلوسان مشکلی لو گورتری هی که ایسا اما وکو گرفتی باسکات بله زوزور مشکلی گورتری بونمونه چی هی زوزور مشکلی گورتری مشکلی گورتر لقطاب خانه کانی انا سی چوار دو دوامو سی دوامو مسئله میلکاتر ماموستانی خواهم ماموستانی برای استادون من کیشی میلکات یعنی بگم من دامزدندی ماموستای باش هر بسراتون من براسیل دانشتن لگال انجمنی وزیران او کره خواکن کلگال آن دانشتن بعض لکم کرتکانی پرورده و خندی بالا آمانه کرد من ممکنه بکرد استاد قطابی ماموستای براز اجایل لقطاب خانی و ماموستای وایا پیوسته که بودن من شاده کلیور بگیره تو هر ما مصاحبه که لمن هزینه کنی که سپیدی است که شاید گیلی ارگیل براسی اما دکه مکرتی هی و گوتم اما مثلا که بعض اکری اما لنا وطوسی و ما اشاری پی ادري او قصدی که لپشتی اما دورتر لقصدی که خوی مکرتی ولی ام برا او که مکرتی آن لپیشترن تا او اما یه سباست کرد زور لپیشترن بله ما مصاحبه صادق جنابت اما یه استا که ام سیستمی پروردی اسلامی ل هریمی کلوسان لنا وندکانی خوانده دهای و ایوش وکو لپیشتریش اما جمعان پیکر ایو کاریگری تان هبو و اگر با ورگیرانیش بی ایو لسیستمکا نزیگ بون آیا اما ایستا یعنی پیوستی با وحای که میکانیزم یک دان ری با اوی چار سر بکری یا خود توهر او سیستم و ام پروگرامانی پروردی اسلامی که پیشتر هبو با حالتی که تندروس و آسایا زانی بمینه تویج گرفته کنی والا من وکو عرضم کردی دایم گران کاریشتی کی باشه همیشه بپی خواستی کاملگا بپی جیانی سردم پیویسته گرانکاری بیت و پیویسته برای من پرورده اسلامیش و هر وانه یکی تر فاکتری بیه وسیله بیه نه که غایه خوی خود لخودی غایه مروفه مروفه به هدف بیه مروفه به آمانج بیت چون ام فاکتره توضیف بکن با این خزمتی مروفی پی بکن لرا پیویسته آگا من لکاملگا بیه لخواستکانی کاملگا بیه لتقبولی منال به بپی یعنی بابلین پلابندی بکره ولا اعداد ماموسا و کوب جنابیشان آماجان پیکرد آماده کردنی ماموسای تایبت بوهر وانه اما نه با ام قناغه ایسته اما نه پیداریسی ام قناغه نیسته بله همو قناغه برای من گرانکاری بلام نک تو گرانکاری که ابی بس بیاری با کسانی که لو بوارا پس پورن و آگایشان لکوملگه بتوایی براسی نک تو با یعنی با هینه کیتر بابلین با بچونه کیتر یا انبشته کیتر بقایه کیتر قصه بکنی که نزانی تو برواد بوه یا خوناق بندی ها بیا ماماسا یعنی موده ها بیا بولنو ایساو سیستمی جناب و باسه کر لسای 2001-2008 تقریبا 6-7 ساله یعنی پی دوه لدوه اما پیویسا گورانکاری بکری و دوه 6-7 سال دیسان گورانکاری بکری یا سیستمی پروردهی بو همو قناقه کر یک سیستم لوانه پرورده اسلامی نخیر اسلام پرورده اسلامی وانه که زور دولمانه و عین اسلام خوی بو خوی زور بابتی تیاره حالا گرید که سالانه اضافاتی بکری و هندشتیش که مثلا بلی لمرحله که تو تجاوزت کردوه
اتوانی وکو آماده بیهالیتو بلام باعث بی با بابتی نیتر بپی سردم که اساق وکو جنابیان آماده ان پیکرد اساق که وقتی نت سردم که واهند یا تندو تیجی لملاولا ابین ریتو برگه کی اسلامی بلین ببره کراوا لیراتو آماده بکی با وخ اسلام خوی بگهنی اما زور گرینگا وقت خوی چونه وابی گهنی نگوگ اوی من امر یا وقت اوی که واه خلق یک دوام لیکا ابی وقت خوی چونه بی گهنی بوی که با خلق روشن بیاتو که آیا اما پرورده اسلامیه که مروفی وابر همه هنه یا پرورده اسلامی مروفی که وسطی و مروفی که ممنون بکاره بر همه هنه بوی که با کمالگ خدمت کس بینه بله ما اصلا من اوی برنامه کم زوی نه حز کم در فتی کشی بمی دو قصه خود کیت بلا دو قصه من اوی برنامه کم بله هیوادارم که اوکو جاری کیش عرضم کردو هیوادارم که او گران کاریانه بر دوام بن بلام هموش تک بدريت دست اهلی خوی اهلی اختصاصی خوی و همیشهش مصلحت و برجوندی مروف لبرچاو بگیرید با اوی که و هرگز من لگل ویشانیم که پرورده اسلامی لهیچ قناغی که با شویه بو بید که براسی آماجه پیکرد یعنی خلق با شویه که قیزون و یا ترسن اکسیری کرد بیا بی کرد او فاکتری ترن که واکو مالگا برو اوشتانه بن اینا منهج پرورده اسلامی چون که خلقانی که زور آگاین لی بوا هیوادارم که واکو باشتریش بکرد و رو راست جوانکانی وک خوی پیشان بدرید بوی که کامل استفاده دیو کن بله ما اصلا نجمدین با کورتی پید و اجگه لوانه پرورده اسلامی اوانه پرورده آنی تر کرده نواندکانی خوین دهن به همان شو اوانش کاتی اوان یک قصیان لسر بکره یا خود هر اما حالت یک و یا پرس یک و روبری وانه پرورده اسلامی کراوات او هموانکانی تر قابل قصه کردن بون من اروانی زمانی عربی منهج عربی لبدايتي صاله ما گرفته هي گورم انا بوله خلخان كران و دانشتن با گفتگو شار سلمان كه منهج كه گوران كاري به سرعت خزي پردي اسلاميش اگر دسكاريش بكري ما مثلا پسپرو كات اكوت بابي مناقشه و ني من امر تقسم كرد بيت والله امانه من او بي وي سي با دانشتنا كساني پسپور هي شيبكين چينه كن كساني شارزا کوملگي كردي چون لم بي پاريزن كه او منهج انا به كارني بود جي خومن خو يما هدف كه خو اينه عين اسلام لا با و با پیران مانیم با زوربی مجتمعی کردی مسلمان بو هاتو بلام استا بزور خستیان تنو جوشه ایشه جناب تو یعنی تو پیدوان یعنی بوشه و بو آسانی که الاد دستکاری بگری تو گران کاری تیو که بخیرایی ناکر ایمش پیوسی با ایش بو کرده نه یا اما بسی اوش من کرد وکو ما مصر شدی زیادن منهجه که کمی خوندو ما تو تارادی منهجه رین مایی کرد بو کاری باشه بلام ابی بیر لوب که نوا پرورده کردنی انسان حتی نقل بواری پرورده عینه بواری پرورده ورزش چون نقل پرورده کن بواری هنر که ویانی که کشش چون پرورده کن اما گرفته که یه لولا جالب بر اوه کمالگی کش اما شکیشه کمالگی کش که فر جوازی بیرو رای جوازی تیابو هندک بنای اسلامی او هندک بنای علمانی او هندک بنای احزاب و گرتن دسی دسالات او بیان اگر ام مجتمعی اما امیل تمام لیبشیانی اما اقا عمر رگری لوکی همو مار رگری به اسلامی کانه و به حلمانی کانه و به مشیک اما کی شیک اما نابه مجال دروس کن بو یک بنای هنر و هنر کی شیو و به منالکان لم هنر و رد فعلی خرابی لو ورز شو رد فعلی خرابی بو دروس بک یاری بک اگر لاریکا نی بردوا رد فعلی بو دروس بک اما نه هموی بابتن ک عین اسلام مش یک کلو عین بس عین اسلام مجالک زیاتره تو علی بناوی پروردگار وقصا کرد. اما گرفتی که تو اتوانید منالک اگر کامل نبیت انواع کسی دید درس کی لعنتی زور باشی دید درس کی لعنتی زور خرابش دید درس کی. اما گرفتی که اما بزنین حالا استیپ کن لسر اما چون بتوانی نکر این که کامو این کانی مسیح کانیش لسر دکانی نه راست باشی او کاری نکرده. و تفر مؤمن دانشتون لکنی سکانی خویانه نه یه دولت او حقیقیه ولیم توجیهشان هی رین مایشان هی با حکمت او دسالات که حقیقی امش دین کن به من برگ نیخن مل ملانی و باشی وی که زور بی ل منطقه شرقی وسط دینیان ولی کردو کجاری و هی هندی دایک باق حذار کام نال کنیم شیت بعضی شونک لبردم بعضی کسی که آیت کنیم شیت. شتی کنن ما عبوت الناس توری برنامه. من هیو دارم چی لبرشون دی کمال گایا چی لراستیا چی بلا دلسوزی و لیبردی و دور کوت نول همه تون نتیجه اما مجتمع کمان با پرورده کن. آیا اسلامی کان رولی او ببینن علمان کان جر رولی او ببین همه من با همه حساب کن. بله ما مساحت اکو دعا پرسیار و دعا انشا با جناب ولی ما ای کرده.
يعني زور جاروتري ام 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 بلانانا وام قسانا وام برنامجي كدان يبو دسكاري كن لا سيستمي خندنا متابتي واني پروردي اسلامي لواني يعني هنديك خلق بوچوني انوايا خنوي واي بوكريك امشتي كي ريخرا و اجندا بو دانرا ويا ايا خنوي اي و چي ابو امك يا سلام كاتا دروس بو هم بدا خم جامن نام خلق يك تاون بار كم بوشته بزوك ما مسافر موي ما مسا صادق به اوانی که لاستی بر پرسیاریتیان براستی اگان لکومالگا کن به بچه اقایر که روشتوا حزا کم دو اقصاشم اوه بیت بر همی لاواز کردنی پرورده این لقتاب خانه کانا جیل اک پرورده بای کسای بینین چکشوانه اشه زوربه من گلی ایمان لیه بیت زوربه من گلی ایمان لیه بیت منو کارکشی او گیر ما بای که پرورده اسلامی لاواز اکی خلق انتما بو نشتیمان بو خاک با اولاد اوه حزی لیه بو ویف که فکری اک بو دوائی کهویتو اوه کلی برهمات دارم جناب وکو میدیا کارک ما مصان وکو بر پرسیاری اوانی که لاسی بر پرسیاریتیان لوزارت کانه او خلکانی که براستی تایبتن بر پرسیاریتیان من لسر شان همو من وکو امیکا جیلی ده هاتو لسر دسی اما برامید لاسی ام بر پرسیاریتیابی جناب اتوانی وکو میدیا کارک براستی قرقصیگ الراب بورو جنیتو ببه بشوبهاتک للای خلکیک ما مصاق لپولکیک وزارتیک بو منهجی پروردکی امیدوارم هم لاسی بر پرسیاریتا بینو چا من لجیلی ده هاتو من به بو شوازن بد که استا لروی پروردیو همو من تبینی من لسریه بله سپاس و سپاس بو ما مصاق حالت که کبلا سکرتی ریخ رای اقتابی این کلوسان ما مصاق نجب دین علی بر روبری گشتی پرورده سلیمانی ما مصاق صادق عثمان بسپاری بواری پرورده سپاس بو آمده بون تان لستو دوی پیام بالا بین رانی بر از او خوش شویز بم شویات مکوتای سراغی هم جارتا سراغی بابتی گیتر بخوای گوره و میره باتان دست بیارم خواتان نگم